باشە مامۆستا پێم خۆش بوو گفتوگۆکانمان کەمێکیش لە کتێبخانە بەردەوام بکەین ئێستا هاتوینەتە ئێرە دەمەوێت ئەو پرسیارە لێ بکەم بۆ دەست پێ بکەم بێگومان کتێبی دەروونناسی زۆرە ئەو کتێبانە ناونیشانەکانیان یان کتێبەکان خۆیان چەند گرینگن کە تاک بیخوێنێتەوە کتێبی دەروونناسی بۆ ئەوی خۆی بناسێ چەند کاریگەری دەبێت لەسەری. ئێستا بەپێی ئامارێک کە لە دنیادا هەیە با بڵێن ئەو کتێبانەی کە لە ڕووی دەروونناسیەوە یان لە ڕووی هەر شتێکی ترەوە کە دەرچووە با بڵێن زۆرترین کتێب لە ڕووی کۆمەڵناسی دەروونناسی ئەوانەی باس لە خێزان و باسی لە کێشەکانی کۆمەڵایەتی دەکات زۆرترین کتێبە بەڵام ئەو کتێبانە زۆربەی زۆر جارێ بازرگانین سەر لە خەڵک دەشێوینن ینی تەوەرەکە سێچار کتێب هەرێکە بە شێوازێک و بە شێوازێکی تر باسی دەکات تاکتی بکە بۆ ئەوەی بۆ نمونە کتێبی دروست هەڵبژێرێت جا ئەوە ئەوانە ئەوانە زۆر ئەوانە زۆر قورسە تۆ بتوانی بتوانانی ئەو کتێبانە بە تەواوەتی هەڵبژێری کە بڵێ ئەو کتێبە کتێبێکی باشە یان کتێبێکی چاکە ئەمە ئاگامان لە خۆمان بێت چ کتێبێک دەخوێنینەوە کتێبی چ سەرچاوێکی معتەرەف دەخوێنینەوە کە باوەڕ پێکراوە زۆر ئەساسە یعنی گەنجێک دێ نازانێ ئەوە دار نەشرەکەی و شوێنێک کە پەخش و بڵاوی کردوتەوە چێە یان نووسەرەکەی چێ یان لایەنی بڵاوکردنەوەکە چیە بێ ئاگامان لەو شتانە بێت زۆر باشە مامۆستا با ئەمڕۆ ئەمڕۆ زۆر شت هەیە ئاگامان لێ بێ هەموو شتێک بۆتە بزنس بزنزیش لە پێناو قازانج لە پێناو بەرژەوەندی هۆشیار بێ بۆ ئەوەی بزانێ کام کتێب چی دەخوێنیتەوە و چی هەڵدەبژێری. چونکە بەڕاستی دواجار ئەگەر تۆ خوێنەرێکی باش بی ئەو شتانەی کە دەیخوێنیتەوە کاریگەری دەبێ لەسەر ژیان ڕەنگدانەوەی دەبێ. بەڵێ هەموو ئەوانەی کە کتێبەکان بڵاوەکەنەوە لایەنی فکری تایبەتی خۆیان بەسەردا زاڵە زۆر کەم دەبینیەوە کتێبێک کە مستەقل بێ یاخود کتێبێکی متمانە پێکراو. دەڵێن ئەگەر دڵت پیس بوو گومانت هەبوو لە پیاوەکەت ئەوە بە دوای هەڵەکانی خۆتدا بگەڕێ و چاکی بکە و بە پێچەوانەوە ئەگەر گومانت هەبوو یان دڵت پیس بوو لە ژنەکەت ئەوە بە دوای هەڵەکانی کۆمەڵگادا بگەڕێ ئەم دەستەواژەیە بۆمان ڕوون بکەیتەوە ئەگەر چۆنە؟ من کاتی خۆی کە باسی ئەو دەستەواژەیەم کرد ئەڵێ ئەڵێ کاتێک کە تۆ با بڵێن دڵپیسی دەکەی یان تۆ یان گومانێکت هەیە یان شتێکت هەیە ئەبێ بەدوای هەڵەکانی خۆتا بگەڕێی چونکە زۆر جار هەیە ئەو هەڵە مراجعکردنی خۆت و هەڵەکانی خۆت زۆر زۆر ئەساسە وەکو باسمان کرد لە یەک لە پرسیارەکان ئەو هەڵبژاردنەی خۆت ڕەنگە بەپێی پێویست نەبێت کە کەسێکت هەڵبژاردووە ناتوانن بگونجێن بێکەوە هەمومان باشین هەموو مرۆڤەکان بە دیدی من هەموو مرۆڤەکان هەموو ئینسانەکان باشن بەڵام هەمووشمان هەڵە دەکەین بەڵام کەسی گونجاو بۆ کەسی گونجاو چی هەڵدەبژێری لەگەڵ تۆیا بگونجێت ئەمە زۆر زۆر ئەساسە ئەو خواردنەی تۆ دەیخۆی ڕەنگە من ڕقم لێی بێتەوە ئەو خواردنەی من دەیخۆم ڕەنگە تۆ هەر نەیخۆی بەس هەردووکیان خواردنە کەواتە هاوسەرگیریش هەمووی هاوسەرگیریە بەڵام چی هەڵدەبژێری جا بۆیە کە دەڵێ کە تۆ ناپاکی دەکەی ئەبێ بە دوای هەڵەکانی خۆتا بگەڕێی بەڵام کاتێ هاوسەرەکەت هەڵە دەکا ئەوە کۆمەڵگایە ئەو ئەو پێوەرە دەکا بۆ نمونە کاتێک کە تۆ هاوسەرەکەت هەڵەیەک دەکا گومانت لێی هەیە یان ناپاکی دەکا دادگای کۆمەڵگا زۆر بێ ویژدانانە زۆر بێ ڕەحمانە لە ناوی دەبا ڕیسوای دەکا نای دەرفەتی ژیانی پێ نابەخشێتەوە جارێکی تر زۆرتر پەنجەی تاوان بۆ ئافرەت درێژ دەکرێت. ئەسڵەن ئەسڵەن وای لێ دەکا وای لێ دەکا خۆی خۆی لە ناو ببا خۆی بێز لە خۆی بکاتەوە وایان لێ دەکا کە دادگایەکی زۆر نا عادیلانەی بۆ دادەنێن بۆ دادەنێن کە دەرفەتی ژیان نامینێتەوە جارێکتر لە بەردەمی ئەوە بەڵام کاتێک کە پیاوێک هەڵەیەک دەکا پێڵێن ئەمجارە هەڵت کرد جارێکتر دووبارەی مەکەوە ئەمە گەورەترین مەحکەمەی پیاوەکەیە ئیتر تۆ ئەمە حوکمی کۆمەڵگایە، کەلتورە، داب و نەریتە، کالکچەرە، حوکمی ئەوەیە کە لە ڕووی ئابوورییەوە یان وا هاتووە، بایەلۆجییە، ئیتر ئەمانە هەمووی سەبەبن، سەبەبن. بەڵام کاتێک کە پیاوەکە هەڵەکا هەموو کۆ دەبنەوە دەڵێن ئەگەر تۆبە بکەی جارێکی دووبارە نەکەیەوە لێت خۆشەبین و بۆ زۆر تەبیعیەوە ئافرەتەکەش ئافرەتەکەش لێی خۆش دەبێت چەند جار. بەڵێ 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 ئافرەتەکە هیچ ئەڵێ بە مەرجێک بە مەرجێک بە مەرجێک جارێک تر دووبارەی نەکاتەوە هەڵە نەکات ئیتر ئەو لەم لەم هەڵەی لێی خۆشە بێت کەواتە لێرە دەرکەوتە ئافرەتەکە لێبوردەترە دەزانێت پیاوەکەی خیانەتەکە بەڵام ئابرووی نابا چاپۆشی لێ ئەکا لەگەڵی قسە ئەکات بەڵام زۆر جارێک کە بەردەوام بوو کەرامەتی قبوڵ ناکا لێی جیابێتەوە بەڵام یانی ئەگەر ئەگەر پیاوەکە بزانێ ئافرەتەکە غەڵەتی کردووە چ کارەساتێک دەقەومێ. چ کارەساتێک دەقەومێ کە زۆر جارێ بینیومانە بە بەرچاوی مناڵەکانە باشە بەرچەقۆی مامۆستا داوە. بۆچی بۆچی ئافرەت لێبوردەترە لە پیاو؟ پێکهاتەی بایۆلۆجی وایە دایک دایک ئیتر کە وتت دایک تەواو ئیتر ئەمە بەهرێکی خوایە کە ئینسانێک کە دەبێتە دایک هەموو شتەکانی دەگۆڕێت دڵی فەروانترە بێت بە بەزەیی تر دەبێت خۆشەویستتر دەبێت دایمەن لێبوردەتر دەبێت دایمەن لێخۆشببوونی زیاترە لە کەسانێکی بەرامبەرەوە کە دڵی دایک هیچ شتێک نییە لە ڕووی دەروونزانی پێناسەی دایک بکات هیچ شتێک دەریایەک لە سۆز و خۆشەویستی ئەو دایکە ئەو دایکە هەموو شتێکە یعنی ئێمە هەتا هەموو کەسەکان لە هەر تەمەنێکا بین کاتێک کە دڵمان تەنگە بێ و تووشی کێشەیەکە بین یەکسەر بیری باوەشی دایکەکەین ئەگەر دایکمان مابێت چینە لای ئەو دەگریین بەو گەورەی خۆمانەوە ئەگەر نەمابێت چینە سەر گۆڕەکەی و لەوێوە شەکوای دڵی خۆمان دەکەین کەواتە دایک نەک وەکو ئەوەی مێینە هەروەکو وەزیفەی دایک هەروایە باوکیش هەروایە باوکی شێکرە و سیفەتانێک کە هەیەتی بەڵام کاتێک کە دایک بەڕەحمتر و بەسۆزترە ئەمە بەشێکە لە بایۆلۆجی ئەو منداڵێک کە.